بە ناوی خوای گەورە و بەخشندەی میهرەبان، دروود و سڵاو سجانی پاکی پێغەمبەر کەوێ، بینەرانی ئازیز، بەڕۆژووبوانی خۆشەویست، لە ئەلقەیەکی نوێی تری بەرنامەکەتان، بەرنامەی وانەکانی بەڕۆژووبوون بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. هیوادارین بابەت و ئەلقەی ئەمڕۆشمان بە دڵی ئێوەی بەڕێز و خۆشەویست بێ. دیارە ئێمە هەر بەردەوام دەبین لە ساڵ بەردەوام دەبین لەسەر بەڕۆژووبوون و هەڵسوکەوتکردنی خودی تاک لە شوێنی کارکردن. سەرەتا دەمەوێ بەم خاڵە دەست پێ بکەم، ئەویش بریتییە پێویستە هەمیشە لەسەر کارەکەت گەرموگوڕ بی. یانی پێویستە هەمیشە بە وزە و بە تین و بە گوڕێکی نوێەوە بچیە سەر کارەکەت. هەر ڕۆژێک لە ڕۆژەکانی مانگی ڕەمەزانی پیرۆز کە بە ڕۆژووی بە شێوەیەکی نوێتر لە جلوبەرگ، بە شێوەیەکی نوێتر بە بیرکردنەوە، بە شێوەیەکی نوێتر لە ئامانج و پلان و بەرنامە بچیە سەر کارکردنت. حەوت بە پرۆژە لە دوای پرۆژە. پرۆژە لە دوای پرۆژە بەرەو پێشەوە بچیت. چۆن دەزانیت؟ ئەنی ئەمڕۆ دەبێت ئەمڕۆ لە دوێنێ باشتر بی، بەیانی دەبی لە ئەمڕۆ باشتر بم، نەک بە شێوە لاساییەکەی کەسانێک هەن بەس ڕۆژ دەژمێرن، مانگ دەژمێرن، سال دەژمێرن، هەموو شتەکان بە شێوەیەکی ئاسایی دووبارە دەبێتەوە بەبێ ئەوەی داهێنانی تێدا بێت. کەواتە ئێمە دەمانەوێت گۆڕانکاری پرۆژە لە دوای پرۆژە بەرهەمەکەی باشتر بێ، سوودبەخشتر بێ، داهێنانی تێداتر بێ. بڕیاردان لەسەر هەر بابەتێک پێویستە پێویستی بە چەیە؟ بە چاوناترسی، بە بوێر. هەنی بەڕاستی لە شوێنی کارکردن لە هەر شوێنێکی پێویستە لە بەردەم ماف لە بەین دوو کەوانە حەق پێویستە سڵ نەکەیت. کورد دەڵێ خوار دانیشە ڕاست بڵێ، واتە لەسەر ڕاستی ئەگەر ملشت پەردەن پێویستە تۆ هەر بەردەوام بی. کەواتە لە هەر شوێنێک ڕاستی وتن زۆر گرینگە، کە تۆ بوێر و چاونەترس بووی دەتوانم بڵێم ئەو کاتە کەسێکی تەندروست و خاوەن کەسایەتی خۆت دەبیت. کەواتە بڕیاردان زۆر گرینگە. زۆر جار ڕات وەردەگرن دەرێن تۆ ڕات چییە؟ نەک جار هەندێک جار ڕات وەردەگرن، زۆر جار وێ دادگاییت پێ دەکەن لە بەین دوو کەسا دەڵێن تۆ گوێمان لێ بگرە و تۆ بڕیار بدە. بەڕاستی لێرەدا نابێ شەرم بکەی یان بترسێی برێ لەبەر ئەو فلان و یان لەبەر ئەوەی و یان بەرژەوەندیم لێ تێک دەچێ. نا، دەبێ لێرە بوێرانە چاونەترسانە بڕیار بدەیت بە تایبەتی لە شتی چاک، یعنی ئەو بڕیاردان و ئەو چاونەترس و ئەو بوێرت بۆ بەرهەمی بۆ کاری بەرهەمدارە، یعنی بەرهەمەکەت جوان بێ، بەرهەمەکەت نوێ بێ، داهێنانی تێدا بێ. خاڵێکی تر دۆزینەوەی هێز کارکردن، یعنی زۆر جار هەیە تۆ بۆ نمونە لە شوێنی کارکردن لەو شوێنەی ئەو کارەت بە تایبەتی لە کاری سەربەخۆیە، چونکە ئێمە باسی کاری فەرمی دەکەین، کاری میری دەکەین و هەروەها کاری تایبەتیش دەکەین، پرۆژەی تایبەت دەکەین، خەڵکانێک هەیە خاوەن نووسینگە و خاوەن شوێن و کاری خۆیانن. جاری وایە پێویستە تۆ مامەلەکردن لەگە دەوروبەرت هەیە، بەڕاستی دەبێ تۆ هەلی کارکردن بدۆزیتەوە بۆ خەڵکانی تر. چۆن دەتوانی؟ بە تایبەتی لە مانگی ڕەمەزانی پیرۆزا دەتوانی ئیش بۆ خەڵکانی تر بدۆزیەوە، دەتوانی ژمارەی خەلکی تر بەشداری پێ بکەیت. بە تایبەتی ئێمە لە کۆمەلی کوردەواری ئێستاکە ئێستا وا سەرەتای قەیران و بەرەو باشی دەڕۆین، دەبێ بیرکەینەوە خەڵکانێک هەیە بێکارن، ئەو کەسانەی خاوەن کارن چۆن ئەو خەڵکە بێکارە بۆ خۆیان ڕادەکێشن، هەم پاداشتێکی گەورە وەرەگرن، هەم ئیش و پرۆژەکەیان بەرەو دەڕوات و ئیشی خۆی کە ئیشێک بە یەکێک جێبەجێ دەکاتن بەرامبەرەکەی کە کرێکەی دەداتی، اینجا ڕۆژانەیە، مانگانەیە، هەفتانەیە، خۆی لە خۆیدا بۆ خۆی قازانجە. بۆیە ئەمە زۆر گرینگە. خاڵێکی تر بوونی ویست، ویست زۆر گرینگە، تاک ویستی خۆی بەهێز بکا لە کاروباری ڕۆژانەی. ئەنی بەڕاستی ئەگەر تۆ ویست و ئارەزووت لە کارەکەت نەبێ سەرکەوتن ناهێنی. چەند ئەو ویستەت لە ئاستێکی بەرزا بێ، چەند ئارەزوو کار و پیشەکەت خۆش بوێ، ئەوەندە. تۆ سەرکەوتوو دەبی لە کار و پیشەکەتا. بۆیە هیوادارم هەمیشە ئێمەی موسولمانی بەڕۆژوو بوو بە خۆماندا بچینەوە بە ویست و ئارەزوویەکی بەرزترەوە بچینە سەر کارەکانمان و هەروەها هەڵسوکەوت لەگەر دەوروپشتمان بکەین. خاڵێکی تر نەرمونیانی لە پلاندانان و هەڵسوکەوکردن لەگەر خەڵکانی دەوروپشت و گرنگیدان بە لایەنی گیانی لە بەین دوو کارە ڕۆحی. کەواتە ئەمە زۆر گرینگە نەرمونیان بیت. خەڵکانێک هەیە هەر خوا سەیرت کردووە تەمەشا دەکەی سروشتی کەس ناوێری تەمەشای دەم و چاوی کە مڕ و مۆچ مۆن تووڕە بەڕاستی ئەمە سیما و ڕەوشت و هەڵسوکەوتی مسلمانی بە ڕۆژووبوونیە. ئێمەی مسوڵمان دەبێ هەمیشە نموونەی و پێشەنگی خەلکانی تر بین چاومان لێ بکەن لاساییمان بکەنەوە کەواتە ئەو نەرمونیانە زۆر گرینگە هەندێک کەس هەیە ڕقن هەندێک کەس هەیە دەتوانم بڵێم یەک لەسەر یەک شێوەن لەسەر یەک شێوەن، بەڕاستی ئەمەش دەست ناداتن بۆ ئەو شوێنەی کە کاری لێ دەکەی چونکە بە خۆمە دەزانین جیاوازی تاکایەتی لە بینی مسلمانان و لە بینی ئەو تاکانەیە مەرجیش نییە تەنها لەو فەرماگە و لەو شوێنە و لەو کارکردنەی تۆ تەنها مسلمان بی بۆیە زۆر گرینگە ئێمە لەسەر کارەکانمانە مامناوەند بین کە دەرێن نەرمونیانی یعنی مامناوەندی نە زۆر توندی نە زۆر خاوی و شلی کەواتە زۆر گرنگە ئێمە بایەخ بەلایەنی نەرمونیانی بدەین لە مامەلەکردنمانە هەنی مامەلە دەکەی لە شتێکە دەتوانی تۆ شتێکی تێدا بێریەوە دەتوانی ئەو شتێک کە ماوەی هەیە لە کڕین و فرۆشتنا لە هینە لەگەر کەسی بەرامبەرتا بتانی بەڕاستی شتێکی تێدا بێریەوە و گرنگی بەلایەنی ژیانی بدەیت چونکە تۆ بەڕاستی مرۆڤە مرۆڤ قۆ وەکو دوور لە ڕووی بینەران دار و بەرد و ئاسن نییە هەستی دەبێ هەبێ سۆزی هەبێ خۆشەویستی هەبێ. خاڵێکی تر کۆڵنەدان لە کارکردنە، نابێ کەسی موسوڵمانی بەڕۆژوو بوو بڵێ من ماندووم، نابێ هەست بە ماندوو بوون بکا، نابێ کۆڵ بدا، هەمیشە کۆشش بکا، هەمیشە بەرنامەکانی نوێ بکاتەوە، هەمیشە نەخشە و پلانی هەبێ. کەواتە ئەمە لایەنێکی ترە. خاڵێکی تر ئەنجامدانی کار لە کاتی خۆیە. ئەو کاتانەی کەوا لەسەریەتی هەر لەگەر چوونی بۆ فەرمانگە هەگەر لە چوونی بۆ ئیشەکە دەست پێ بکات نەک دەیبرێنی و کاژمێری کە نەک برێتە دوایی دەرێ کاری بەوەختی پاشای سەتەختی یعنی زۆر زۆر گرینگە بەڕاستی کە تۆ لەسەر کارێکی لەسەر پیشەیەکی بتانی گرینگ بە کاتەکەت بدەیت لە کاتی دیاری کراوە ئەو ئیشە جێبەجێ بکەیت ئەوەش بە پسێ کە دەرێم مەبەستم بە پلان و بە نەخشە و بە خشتەیە ینی خۆ نەدزیەوە جاری وا هەیە بەداخەوە بەناو خۆی بە مسلمان دادەنێ و بە ڕۆژووە دەچێ بۆ WC نیو کاتژمێری پێ دەچێ 15 خولەکی پێ دەچێ یعنی بەڕاستی نەبووە دەستی دەشوە حتا دێتەوە ئەم کاتانە هەمووی بە فیڕۆ دەڕوە بۆ کەسی مسلمان بەڕاستی ئەوە نەگونجاوە بۆیە دەبێ پێشەنگ و نمونە بێ لە ئیشەکانیە لە کاتی خۆیان جێبەجێ بکە ئیشی ئەمڕۆ نەخاتە بەیانی بەڕاستی ئەم ئەم پەندەی کوردی زۆر گرینگە دەرێ ئیشی ئەمڕۆ مەخەرە بەیانی چونکە نازانی بەیانی چ ڕوودەدا بۆ ئەندازەیە ئەمڕۆش دێینە کۆتایی ئەلقەی ئەمڕۆمان لە بەرنامەکەتان بەرنامەی وانەکانی بەڕۆژوو بوون تا ئەلقەیەکی تر و بەیەگەیشتنەوەیش تر سەڵاو و ئاشتی خواتان لەسەر بێ و خوا ڕۆژەکەی لێ وەرگرتبن. و هەر شاد و سەرفراز بن.